لە چوارچێوەی دەربڕینی پشتیوانی بۆ کوردانی خۆراوە هەڵمەتێکی کۆکردنەوەی کۆمەک و هاوکاری لە شاری کەرکووک دەستی پێکرد. داواکاریشین لە خەڵکی کەرکووک چۆن لە پێشوودا لە کەمپینەکەی پێشوو کە کورساتیەوەی هەڵساو زۆرترین هاوکاری و کۆمەک لەسەر ئاسی کوردستان کەرکووک کردی ئەمجارەشیان کەرکووک دەست پێشخەر بێ و لە پێشەوەی هەموو شوێنەکان بێ بۆ هاوکاری و پشتیوانی براکانیان کە پێویستی زۆریان پێ هەر لە مناڵ و ژن و بەساڵاز و شوێنی حەوانەوە و خواردەمەنی و شیر بۆ مناڵ و هەموو پێداویستیانەی کە پێداویستی ڕۆژانەی ئەو خێزانانن کە لە ماڵ و حاڵی خۆیان هاتوونەتە هەرێمی کوردستان کە ئێرەش هەر ماڵی خۆیانە. بەمەڵی فریاکەوتنی ئاوەرە سەرپەرشتی ئەم هەڵمەتەی کۆکردنەوەی کۆمەک و هاوکاریەکە بۆ کوردانی ڕۆژاوە بۆیە لێرەوە داواکەیندا خەڵکی بەشەرەفی شاری کەرکووک لە بەردەم ئەم پرسە نیشتیمانیە وەکو جاری پێشوو هەمان هەڵوێست و بە گەرم و گوڕی کۆمەک و هاوکارەکانم بگەنە بنکەکانی شۆرجە و ڕحیماوە. هاوڵاتیانی کەرکووک بە پەرۆشەوە ڕوویان لەو هەڵمەتە کردو هاوسۆزی خۆیان بۆ کوردانی خۆراوە دەربڕی. وەڵاهی بە دڵ و بە جان پێخۆشحاڵم بەوەی کەوە خزمەتێکی کە ئەیکەم کە خزمەتێکی بچووکە، یعنی وەلەو شیاوی زیاترمان هەیە، بەڵام ئیمکانێتی خۆمان ئەوەنێ وچکە خۆمان وعادی خۆیان بەسەراتە بەسەری خۆمانەتۆ ئێساکە پڕ بەدڵ کایان بینین ژانە چێتە جەرگمانەوە و پێمان ناخۆشە بم کارەساتە. بەخوا لە نیمەڕۆ نیشانیەوە منەگیرم، ئیستە لە خەستەخانە هاتمەتەوە و هاتمە سعاد و هاتم وتم با بڕۆم چشتیە بۆم بەخوا کەمیش. هەست دڵسۆزی بۆ کوردانی ڕۆژاوە هاتوونە دەست یارمەتیان بۆ درێژکەین. بەڵێ، ئەبێت یادی اینەوە تو یەکمانش لەبیر نەچێت، کوردی خۆمانچیمان بەسەراتووە نابیوانش لەبیر بکەین. ئیسە بن بۆ چی هاتم؟ بەخوای بڕۆ 20000م دەکرد 10000دا بنزین دەستم بۆ ئەمان هێناوە لە گوێرەی خۆم توانیم ئەوە منێ کردو. وەڵاو ڕۆژە تێتە بیرم، وەڵاو ڕۆژە تێتە بیرم، وەڵاو ڕۆژە تێتە بیرم، براکەم مەجبورین مەجبورین نان دەم خۆمان بکەینە دەمیانەوە، ئازایی ناکەین دین دین محەممەد براکەم ئەچۆن. داواکاری چیە لە خەڵکی کرد؟ وەڵا داواکاریم هەیە، خوا موفەقیان کا و خوا ڕەحمیان لێ بکا و گشتمان حەنین بین بۆ یەکتری و هەموومان باش بین بۆ یەکتری. و هەڵمەتەکەی کەرکووک بۆ ماوەی 5 ڕۆژ درێژی دەبێت و بۆ مەبەستە دوو بنکە لە هەردوو گەڕەکی شۆڕی زەو ڕەحیماوە کراونەتەوە. عومەر غەریب، کەناڵی کورسات، کەرکووک.